دەبێت. زۆر خۆشحاڵم لە شاری ولێری پایتەخت یارمی کوردستانەوە. هەفتپەیبینێکی تایبەت لەگەڵ ئەستێرە و گۆرانی بێژی بەناوبانگی کورد لەیلا فەریقی ئەنجام دەدەم. ئەو ناسناوی ساندرێلای شاشەی کوردی هەیە، بەڵام ماوەیەکی زۆرە دوورە و پشووی داوە. ئێستا لەیلا گەڕاوەتەوە هەولێر و کاری هونەری ئەنجام دەدات. بەر لە هەموو شتێک زۆر سوپاس بۆ و دەرفەتە و سوپاس بۆەوەی کە بۆ ماوەی نزیکەی نیو کاژێر لەگەڵ ئێمە دەبێت. تکایە، زۆر خۆشحاڵ بووم، پێم خۆش بوو کە ئەمڕۆ لێرە لەگەڵتان دانیشتووم. دوای ماوەیەکی زۆر دیارە گەڕانەوەم بۆ ساحای هونەر. سلااو ڕێزی خۆشم هەر لێرەوە پێشکەشی هەموو بینەران و بیسەرانتانەکەم بە هیوام لە هەر کوێک هەن شاد و کامەراندن. وەکو خۆت گوتت ماوەیەکی زۆرە بێدەنگی، هەوادارانت هیچ بەرهەمێکیان لە تۆ نەویستووە، بەڵام من زانیاریم هەیە دوای ئەو پشووە درێژە ئێستا خەریکی بەرهەمێنان یەلبوومێکی گۆرانی. پێمان بڵێ ئێستا خەریکی چی؟ بەڵێ، خەریکی چەند کارێکین بەڕاستیە بە شێوەی جیاواز، بە شێوازی پۆپ، ڕۆمانسی، تێکنۆ، کلاسیک، یانێ ئەو چەند شێوازەمان هەیە لە ئیشکردندا. فعلاً خەریکین ئیشی لەسەرەکەین بە هیوام کە بتوانین بە زووترین کات بیسەر و بینەری کارەکان بن. لە دوای ئەو پشووە درێژە زیاتر لە 10 ساڵ، تۆ ئێستا چی بە هەوادارانت دەڵێی؟ چی بەوانە دەڵی کە خولیا و حەزیان لەگەڵ گۆرانیەکانی لەیلا هەیە، لەگەڵ ئەوانەی کە یادگاریەکی زۆریان لەگەڵ گۆرانیەکانت هەیە؟ بەڵێ، لە ڕاستیدا من تۆزێ تۆرا بووم لەگەڵ لە جومهور و لە کلەن ئیشکردندا. چی تۆرا بووی؟ تۆرا بووم لە ئەوەی کە زۆر جار ئێمە ئیشەکەین، زۆر زەحمەتە کێشین، بەڵام کە دێتە دەرەوە بایەخێکی وای نادەنێ. لەگەڵ ئەوەشە ئێستا ئەزانم لە تولی ئەم 10 ساڵە کە من پشووم داوە تەقریبەن، ئەزانم ئاڵوگۆڕێکی زۆر دروست بووە. ئەبینم کە ئێستا خەریکە وردە وردە جێەکەوێ، مەسلەی هونەر، هونەرمەند هەروەها ئێمە زۆر زەحمەتە کێشین. لەگەڵ ئەوەدا ئەبینی ئەم دیت کاتی خۆی کە بەشی هونەری کەمتر ئەهمیت پێدرێ. ئەوە تۆزێ دڵنەگەرانی کردبووم، بەڵام ئێستا کە هاتوومە تۆ دیارە بەخۆشی دیسانەوە جمهورەکەیە. لە ڕاستیدا امیدوارم کە بتوانم دڵیان خۆش بکەم. کەواتە لەگەڵ هەوادارانت ئاشت بوومەوەتەوە. بەڵێ، باشە. ئەو تووڕەبوونە و ئەو تۆرانە بە بۆچوونی تۆ مەترسی نەبوو بۆ سەر ناوبانگ و بۆ سەر هەوادارانی لەیلا فەریقی کە ئیتراوانیش بتۆرێن و چی دیکە هەوادار نەبن؟ من تۆرام، بەڵام ئەوان ئاشتیان نامەوە. زۆر باشە. خەریکی ئەلبومێکی گۆرانی پێمان بڵێ، چەند لە گۆرانیەکانت تۆمار کردوون و چەندیان ماوە تۆماریان بکەیت؟ تەقریبەن 5مان تەواو کردووە، 5 بەرهەممان تەواو کردووە. سیدیەکە شاملە بێ لە 9 بۆ 10 گۆرانی بە سەرپەرشتی بەڕێز کاکەڵکەوت کە زۆری زەحمەت کێشاوە لێرەوە. زۆر زۆر سپاس یەکەم و سلاویە گەێنم بە هیوام کە جوبرانی هەموو زەحەماتەکانی بتوانم ڕۆژێک بکەمەوە. زۆر باشە. لە ئەلبومەکەت شارێکی من هەیە، زۆر سپاس دەکەم بۆەوە. حەمە سەعید حەسەن یەکێکی دیکە لە شاعیرانە شێرکۆبیەکەس، هەروەها دکتۆر ئاراز عەبدولکەریم، ڕەنج سەنگاوی، سامی ئەرگوشی، محەممەد حاجی قادر. باسی ئەزموونی خۆت بکە لەگەڵ ئەو تێکست نووسانە، لەگەڵ ئەو شاعیرانە، ئەو شعرانە چۆن هەڵبژێردران؟ کێ هەڵیان بژارد؟ ئایا ناوەڕۆکی شعرەکان باز لە ژیانی تۆ ئەکەن؟ ینی چۆن شعرەکان هەڵبژێردران بۆ ئەوی تۆ بیان کەی بە گۆرانی؟ لە ڕاستیە زۆر جار کاکەڵکەوت زەحمەتێکی شێ شعرەکان کۆکاتەوە، پاشان بۆ منی خوێنێتەوە. ئەو کات ئەگەر بە دڵمان بێ لە بواری ئەوەی کە چونکە شعری گۆرانی فەرقی هەیە لەگەڵ شعری تری عادی، لەبەر ئەوە ئەگەر بزانین ئاواز لەسەری باشە، ئەوە کاکەڵکەوت ئیشی لەسەرەکاو بە دیارە سەرپەرشتی خودی خۆشم کە شعرەکان بۆ خۆم ئەڵێت پێشەوە، ئەو کات پێکەوە هەڵیەبژێرین کارەکان. زۆر باشە. من زانیاریم هەیە لە ئەلبومەکەتدا گۆرانیەکت بۆ ئافرەتان گوتووە.